ئێمە ئەمڕۆ وەک گەنجان و چالاکوانانی کورد لە تاراوکە دەنگی خۆمان دەخەینە پاڵ دەنگی ناڕەزایی و هاونیشتیمانیانمان لە هەرێمی کوردستان و هەر دەنگێکە کە ناڕازی بێت لە هەر شوێنێکی ئەم وڵاتە بێت، ئێمە دەنگی خۆمان دەخەینە پاڵیان و بەتوندی ئیدانەی ئەو کارە ناڕەواناکەین کە هێزە ئەمنیەکان بەرامبەر خۆپیشاندانان کردویانە. گیری هاوڵاتیان ئەکات دژ بە حکوومەتی هەرێمی کوردستان، بە تایبەت یەکێتی و پارتی کە زڵم لەو خەڵکە دەکەن. ئێمە لە خەباتی مەدەنیانەی خۆمان بەردەوام دەبین. ئێمە وەکو کوردانی تاراوگە هاتوین بۆ پشتیوانیکردن لە برا و خوشکانمان لە کوردستان، دژی ئەو دەسەڵاتەین کە بۆتە هۆی چەوساندنەوەی میللەتی کورد بە گشتی و. وەکو چالاکوانانی بێلایەن هاتوین پشتگیری خۆپیشاندانەکانی هەرێمی کوردستان دەکەین کە لە دوێنێ چەندەها کەسی مەدەنی دەستگیر کراوە بۆی ئەوەی کە ناڕەزایان دەربڕیوە دژی نەبوونی کارەبا و مووچە. و کوردانی تاراوگە لێرە کۆبووینەتەوە، دەنگی خۆمان دەخەینە پاڵ هەموو نیشتمانیانی کوردی کوردستان و عێراق، بە تایبەتی وەکو ناڕەزایی دژی گەندەڵی و داگیرکاری. ئێمە وەکو ڕەوەندی کوردی لە شاری نیوکاسڵ هەستیان بە ڕێکخستنی خۆپیشاندانێک دژی حکومەتی کوردی، دژی حکومەتی عێراقی، دژی ئەو میلیشیانەی لە عێراقن. لە نیوکاسڵ کۆبوونەتەوە دژی ئەو زوڵم و ناعەدالەتی کە لە کوردستان هەیە و لە شارەکانی هەرێمی کوردستان هەیە و بەو شێوازە ئێمە لەگەڵ ئەوەیان کە خۆپیشاندانێکی هێمنانە بکرێ بۆ داواکردنی ڕەوای مافی ئەو خەڵکە کە بتوانن حکوومەتی هەرێمی کوردستان و چالاکوانانی سیاسی و مەدەنی بە شێوەیەکی باشتر و مرۆڤانە تعاملی لەگەڵا بکرێ، بۆ شێوازە بێ کە ئینسان ئەو ئازادیانەی کە لە ناو کوردستانە هەیە بە شێوەیەکی بەرچاو قەتع کراوە و خەڵک ناتوانێت بە ئازادی خۆی قسە بکە بە هیچ شێوەیەک. ئێمە وەکو کوردانی بەریتانیا خۆ پشتگیری خۆپیشاندەرانی کوردستان دەکەین کە بە ناڕەوا چالاکەوان و ڕۆژنامە نووسەران دەستگیر کردووە. ئێمە هاتوین لێرە گردبووینەتەوە بۆ پشتگیری هاوڵاتیان کە لە دژی نەبوونی خزمەتگوزاری و مافە سەرەتایەکانی خۆیان هاتنەوەتە سەر شەقام و زۆربەیان دەستگیر کراون. ئەم بارودۆخەی کە خوڵقاوە لەلایەن یەکێتی و پارتیەوە، ئەو کەسانەی کە خۆیان بە حوکمڕان و دەسەڵاتداری ئەم هەرێمە دەزانن، بۆ ئەوەی پیسی و چڵێسی و ناحەقی و ناڕەوایی و گەندەڵی و ناعەدالەتیەکانی خۆیان پەردەپۆش کەن بەم شتانە، بەڵام بۆیان ناچێتە سەر و بەڵکو لە کۆتا ساتی کۆتاییدان، بەڵکو ئیرادەیەکی بەقوەت و بەهێزی دەوێت لەلایەن هەموو کەسێکەوە، لەلایەن هەموو جەماوەرێک.